جینە لە ئەنیستۆی برۆکینگ و لە ژێرناوی پرسیاری کوردەکان لە توکییا و ئایا هیوایەکی نوێ هەیە بەڕێوەچوو کە ماڵ کشتچی شارزای کاروباری سیەتی تورکیا کۆڕەکەی کردەوە پاشان ئالیزا ماکووس ڕۆژنامەوان و پسپۆری خەباتی کوردەکان قسەی کرد. هەروەها عومەر تاش بنار شارزای سیاستی دەرەوەی ئەمریکا و یچێتی رووپا و ئاگاداری چشەکانی توکییا ئاخفتجا دوکتورگولنۆل تۆل سەرۆچکی ناوەندی خوێنندکارانی تورکک ببیروڕای خۆی سەبارك بۆ پرە هێنایە برباس. ...ve yıldarcı Meroven Şarazan'a duvarı yukarıda pısporun. Bütün amın konferansı gibi birçok başlar bazı bu. Ticim Balkes hatına götürün. Henekcivan peyivdaranın piştikleri peyvazıya imralı ediklerinin... خانم الیزا مارکوس کوبژه شارزه سر پرسا کوډیا اوس به کې لري د جبردیا خو انیزمان کو ګو یعنې نه بکم رو به کې د زندانه د ګړتیبه سر نه به ملت کې په وځو به د مشاندن رهنه لګړت س أه, سي جابريل حاسبن افريكا وس سر قضيه كردي وس قضيه باكاكت اخفتن اف اناونس مت الصباحي اف جدان قباسكو دي وجلان دتن كدي تشوا تاثيره خو حبيتن وكاد چنت ودتن المنطقه بمتشنهه پرسي اشتي لكردستان لكوبو نوچي جرينجيو رحيمي رشيدي كردستان تي في واشنطن